بروبونەوەی تێرۆرو پشتگیری لە دوانەکانی ئەم دوایی حەیدەر عەبادی سەرۆکی وەزیرانی ڕاستپێدراو بۆ پێکهێنانی حکومەتی نوێی عێراق دەکا بۆ پرچەکردنی پێشمەرگە. حەسەن جیهاد بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند هێزی پێشمەرگە هێزێکی ڕێکخراو مەشق پێکراوە و شارەزایە لە بواری سەربازیدا، وتیشی ئەگەر بەچەکی پێشکەوت و پرچەک بکرێ دەتوانێت با شێوەیەکی باش پارێزگاری لە ناوچەکە بکات و ئارامی و ئاسایش بۆ ناوچەکە بگێڕێتەوە بەتایبەت دژی تێرۆریستانی داعش بجەنگێ. حەسەن جیهاد ئاماژەی بۆ ئەوەش کرد پرچەکردنی هێزی پێشمەرگا لە ئێستادا لەلایەن ئەمریکا و ئەوروپا ئەوە دەگەیەنێت کە ئەیانەوێت ئەو دیموکراسی لە هەرێمی کوردستاندا هەیە بەردەوام بێت. دیارە هەموو ئاماژەکان بۆ ئەوە دەچێن کە لەم ماوەی داهاتوو وڵاتە پێشکەوتەکانی دنیا بەتایبەتی ئەمریکا و بریتانیا و فەرەنسا تر بەوازحی هێزی پێشمەرگەی کوردستان پرچەکە کەن و هەموو جۆرە چەکی پێدەنێ و ئەو پرچەکردنا دەستی پێکردووە. ئەمەیش دوو لایەنی هەیە. یەکەم ئەوان دەزانن هەرێمی کوردستان وەکو تەجروبەیەکی دیموکراسی چاک شەڕکاوە دیفاعی لەخۆی کرد و بەڕاستیش وەرە سنووری هەرێمی کوردستانەوە داعش ئێستا بەرەو تێکشکان دەڕوات. دووەمیش ئایەنەوە ئەو ئەزموونە دیموکراسی هەرێمی کوردستان پایەدار بێ و حکومەتی عێراقیش دیارە لە ماوەی پێشووە چی وەرگرتووە لە ئەمریکیەکان و چی چەکی وەرگرتووە لە وڵاتەکانی تر هیچ شتێکی بۆ هەرێمی کوردستان نەکردووە. ئەمە وەڵامی ئەوەیە ئەو وڵاتانە ئایەنەوێ وا لە هەرێمی کوردستان بکەن محتاجی کەس نەبێت لە پرچەکردنەوە. پێش ماوایە ئەم پرچەکردنە بەردەوام دەبێت تاکو زۆر هێزی پێشمەرگە پۆشتە و ئەوانە دەبن و پێویستی بەشێکی تر نابێت. ئەوەی کە زۆر گرنگە بەڕاستی گرە تەصیحە باشەکانی ڕئیس وزرای ڕاستپێدرا و حەیدەر عەبادی ئەوە بوو، وتی ئێمە نیگەران نین لە پرچەکردنی پێشمەرگە و چەکانە بەکارێنن بۆ شەڕی تیرۆر. ئەو ئەم تەصیحە تەصیحێکی ئیجابی بوو و پێچێ ڕازی بێ و ئەهمیەتی ئەمە بزانێ و مەناعەتیان نەبێت. و من پێم وایە گەر ئیش لەسەرەوە بکرێ حتا لەو چەکانێکی عێراق ئەیکڕێیان عەقلی لەسەرەکە، ئەم ڕئیس وزرایە گەر ئیشی لەگەڵا بکرێ داوا بکرێ لە ئەو حسەیەش کە عێراق چەکەکرێ لە وڵاتەکان بەشی هێزی پێشمەرگەی کوردستانی تیابێ. پێشمەرگە بە هەرچی نای بنێ هێزێکی نظامیە لە هەرێمی کوردستان بێ، بەشێک بێ لە منظومەی دیفاعی عێراق، بەشێک بێ لە منظومەی ئەمنی هەرێمی کوردستان، پێویستە چەکی پێ بێ، پێویستە دیفاع بکا لە سنوورەکانی هەرێمی کوردستان، پێویستە شەڕ بکا لە دژی تیرۆر لە هەموو ئەمڕوانگانەوە بێت لە دەستوری شاهەیە حالەت الئقلیم بەڵێ چەکدارکردنی هێزی پێشمەرگەی کوردستان، پڕچەکردنی هێزی پێشمەرگەی کوردستان زۆر دەستوری و زۆر زەروریشە. چین و تێژە جیاکانی گەرمیان و ڕێکخستنەکانی کفری و ڕاپەڕینی یەکێتی ژنانی کوردستان سەنگەرەکانی هێزی پێشمەرگە